ئەم بابەتەی کە راپۆرتمان لەسەر کردووە تکایە بۆ گاڵتۆگەب نییە. ئەگەر تۆ لە دەوڵەتەکەت ناڕازیت کە تێیدا دەژیت، ئەوا دەتوانیت دەوڵەتێک بۆ خۆت دروست بکەیت و بەسەر بەخۆی بژیت. ببیتە سەرۆکی یان پاشا یان خەلیفەی دەوڵەتەکەش. ئەم خاڵانە جێبەجێ بکە. پلانی دروستکردنی دەوڵەتەکەدا بنێ، ناو و زمان و ئاڵا و شیعار و پایتەخت و سیستمی حکومڕانی هەمووی دیاری بکە و دەستوری شت بیر نەچێ شتێکی گرنگە. دوو، زەوی گونجاو دیاری بکە. بەڵام دیاریکردنی زەوی ئاسان نییە بۆ ئەوەی سەروەری خۆتی تێدا بپارێزیت. کوردستان زەوی خۆی هەبوو، بەڵام لەبەرەوەی تێکەڵ کراوە لەگەڵ دەوڵەتان نەیتوانی دەوڵەتدا بمەزرێنێ. کەتەلۆنیا و ئایسلەنداش بە هەمان شێوە بیرۆکەی جیابوونەوەیان ڕەت کرایەوە. هەر لەم هەرێم و دەوڵەتۆچکانە بەهێزتر نیت، ناتوانیت زەوی دابین بکەیت. لە سوچێکی جیهاندا ئەو شوێنە بدۆزەرەوە کە کەس نایەوێت یان شەڕی لەسەر ناکرێت. ڕەنگە شوێنێکە بێت خاوەنەکەی پاشەکشەی لێکرد بێت، یان لە ناو زەریاکاندا سەکۆیەک دروست بکە بۆ خۆت لەسەری بژی و نمونەی لەو شێوەیشمان لە جیهاندا هەیە. دورگەی سیلاندی پیشەسازی لە دەریای باکوور ڕووبەرەکەی نزیکەی 550 مەتر چوارگۆشە بوو. لە ساڵی 1942 تایبەت بوو بە هێزی دەریایی شانشینی یەکگرتوو بۆ جەنگی جیهانی دووەم بەکاری دێنا. نقب بوو لە دورگەی سیلاند یرسایە. لە ساڵی 1967 بادی ڕۆی وەک ئەمیری ئەو دەوڵەتە خۆی ڕاگەیاند و سیستمی حکومەکەی پاشایی بوو. پێنج کەس دانیشتوانی بوون، ئاڵا و سروودی نیشتیمانیشی هەبوو، بەڵام دانپێدانانی نێودەوڵەتی نەبوو. لە ساڵی 2007 خستیە بازاڕەوە بۆ فرۆشت. دواتر ئەم دورگەیە گڕی گرت و سوتە. سێ، دەبێ یاساکان بزانی دەوڵەتەکەت بە پێی مەرجە یاساییەکان دروست بکەیت. بە پێی ڕێکەوتنی مۆن ڤیدیۆ ساڵی 1933 ژمارەیەک پەیوەندی نێودەوڵەتی دانرا بۆ ئەوەی دەوڵەتێک بتوانێت خۆی ڕێگەیەنێت. زەوی و دانیشتوان و حکومەتێکی هەبێت، پەیوەندی لەگەڵ دەوڵەتانی تردا هەبێت. ئەمە مەرجە بنەڕەتیەکانی دروستکردنی دەوڵەتێکە. چوارەم، دانپێدانان. دانپێدانان بە دەوڵەتدا گرنگە، بەڵام مەرجێکی یاسایی نییە. ئەگەر هاتوو دەوڵەتەکەت ڕاگەیاند دانپێدانانت هەبوو، ئەوە دەوڵەتێکی بێسر دەبی. ئەگەر نەبوو، ئەوە دەوڵەتێکی لاوازت بۆ دروست دەبێت. پێنجەم، حکومەتەکەی خۆت بەهێز و تۆکمە بکە. ئەگەر دەوڵەتت دامەزران زۆر گرنگە سیستمی سیاسی ئابووری دارایی بەهێزی هەبێت، دەستوورێکی هەبێت بۆی ماف و ئەرک دیاری بکات. پاشان بگەڕێ بۆی پەیوەندی لەگەڵ دراوسیەکان تا دروست بکەیت و سەروەتە نیشتیمانیەکان بەکاربێنیت. بژێوی دەوڵەتەکەتی پێوبەڕێوە ببێت. زۆر پێویستە دەوڵەتەکەت بەتایبەت ئەگەر لە ڕۆژهەڵاتی ناویندا بوو سوپایەکی بەهێز و چەکی پێشکەوتووی پێبێت بۆ ئەوەی داگیر نەکرێت و پارێزگاری لە خۆت و دانیشتوانەکەی بکەیت. ششەم، دەتوانیت پەیوەندی بە نەتەوە یەکگرتوەکانەوە بکەیت. ئەندامی نەتەوە یەکگرتوەکان دەستکەوتێکی ئاڵتو نییە لە کۆمەڵگای نێودەوڵەتیدا بەتایبەت دانپێدانانەکەی وەکو دەوڵەت ڕابگەیەنرێت. زۆر تایبەتتر بۆ ئەوەی لە ڕێگەی یاساییەوە ئەمریکا پەیوەندی نێودەوڵەتی لەگەڵ تۆ ببەسێت. هەر ئەوەندەت بەسەر قەڵەمێک بێنیت بەدەستەوە و لەسەر کاغەزێک نامەیەک بنووسیت بۆ ئەم ناونیشانە لە نامەکەدا داوای ئەندامێتی بکەیت. ئەنتۆنیۆ مانیۆڵ دی ئۆلیڤێرا گۆترێس، سکرتێری جنرال زە یونایتد نیشن، فرست ای وی ای ات 46 ستریت، نیویورک، ان وای 170. زۆر ئاسانە. لە کۆبنوویکی ئەنجومەنی ئاسایشدا پاش ئەوەی ئەم نامەی تۆ بە ناونیشانەکە ڕەوانەت کردووە، گەیشتە دەستیان بڕیار لە دروستکردنی دەوڵەتەکەت دەدەن. وەک دەوڵەتی دۆستی ئاشتی ڕای دەگەن و دەبێت ئەرک و مافەکان بە پێی یاسای نێودەوڵەتی و جارنامەی گەردوونی نەتەوە یەکگرتوەکان جێبەجێ بکەیت. بەڵام ئەوە بزانە هەندێک دەوڵەت سەرەڕای ئەوەی دانپێدانانی نێودەوڵەتی هەیە، بەڵام ئەندامێتیان وەرنەگرتۆ لە نەتەوە یەکگرتوەکان. کۆریای باکوور و باشوور تا ساڵی 1991 نەیانتوانی ببنە ئەندامی نەتەوە یەکگرتوەکان. رووسیا بە مافی ڤیتۆ نەیهێشتۆ کۆسۆڤۆ ببێتە ئەندامی نەتەوە یەکگرتوەکان. هەروەها فەڵەستین چەند جارێک گفتوگۆ کراوە لەسەر بە ئەندامبوونی، بەڵام پێی نەدراوە. لە کۆتاییدا ئەوەی کە ماوەتەوە ئێمە بە تۆی بڵێین پیرۆزە. ئێستا ئەگەر لەسەر ئەم راپۆرتە هەموو هەنگاوەکانت جێبەجێ کرد، ئەوا تۆ لە کەسێکی ئاساییەوە گۆڕای بۆ پاشا یان سەرۆک یان خەلیفە. پێش ئەوەی مەراسیمی وەرگرتنی پۆستەکەت ئەنجام بدرێت، ئەم ڤیدیۆیە بنێرە بۆ هاوڕێیەکت بە ئەویش دەوڵەتێک دروست بکات و هەردوو کشتان بەیەکەوە سەبسکرایبی چەناڵی دی ئێش دی ئۆنلاین بکەن.